بەڵام ئەوەی گرنگە زیاتر دەوڵەتی تورکیایە کە ئەمەش ئەگەر بوارم بن یەک تۆز بچمەناو قوڵای ئەمەوانێ ئەمەی بەیاسا ئەوێ بیکە واتە لە ساڵی 1970 و 1984 دەوڵەتی تورکیا یاسایەکی تایبەتی خۆیان ڕێکوتنشی تایبەتی خۆیانیان هەیە لەگەڵ ڕژێمی ئەو سای بەعسدا کە ئێستا هیچ وجودێکی نەماوە لە عێراقا بەپێی ئەم ڕێکەوتنە چەند کیلۆمەترێک بۆیان هەیە بچنە خاچی یەکتری ئەوە بۆ ئەوەی ڕاوەدوونانی مەسەلەن هێزە نایارەکانیان بکەن بەڵام ئێستا هەرێمی کوردستان هیچ هێزێکی نایاری وایتیانە پێشمەرزی پێشمەرگی کوردستان ناسراوە بەپێی دەستوری عێراقی دانی پێنراوە هیچ پێویست ناکات بێتە خاچی هەرێمی کوردستانەوە حەزەکەم ئیشارە بە یەکشت بم لە ساڵی 1992 پەرلەمان حکوومەتی هەرێمی کوردستان بەوە دروست بوو کە پارتی وێشێتی بە چاوساغی تورکیا و بە هاوکاری ئەمریکا و بەریتانیا ڕێککەوتن کە یەکەم بڕیاری پەرلەمانی کوردستان ئەوە بێت کە پەلاماری هێزەکانی پارتی کرێکارانی کوردستان بن پەکەکەم وە کردیشیان و هەر ئێستاش درێژەی ئەو لەشکرکێشەیە کە ڕێگەیان خۆش کرد بۆ دەوڵەتی تورک و بۆ جەندرمەی تورک بێتە ناو خاچی هەرێمی کوردستانەوە هەر ئەو چاوساغی پارتیە هەر هەو ئەو هەڵا ستراتیژی یەکێتیە کە چونکە من بە هەڵەیەکی ستراتیژی یەکێتی ئەزانم کاتی خۆی کە کردی و دڵنیام لێی پەشیمانە کە بەردەوامی هەیە ئەو هەڵە ستراتیژیە ئەو چاوساغی پارتی بەداخەوە پارتی هەر چاوساغەکەی خۆی بە بەردەوامی ئەکا ئەیەنێت ئەبینید لە گوندێکە لە مانجی ڕەمەزانی پیرۆزا کە خەڵک بە ڕۆژووە لە مزگەوتێکە سیناریۆیەک سازەکات خەڵکی کاتەوانێ بەو حسابەی کەوا خەڵکی کوردستان پێشوازی لە جەندرمەی تورکی ئەکا پرسیارەوەی ئایا جەندرمانە هەر بە ڕۆژوو بوون لە دەرەوەی ئەوەش ئەوە خەڵک نییە ئەوە خەڵکی ئەو گوندانە نییە کە پێشوازی لە جەندرمەی تورکیەکە بەڵکو ئەوە دەسەڵاتە ئەوە حیزبە ئەوە پارتیە ئەوە ئەندامی ناوچە و لقەکانیانە کە بە ئاشکرا ئەبینی وێنەکانیان بڵاو بۆتەوانێ کە ئەمانە لە تورکیا و لە ئیستانبول دەرز دراون پێشوازی لە جەندرمەی تورکی ئەکەن